ئەنجامدانی سمینارێکە بە ناونیشانی، پەرەپێدانی توانای کەسی لە ژیانی پیشەییدا. ئەم سمینارە بۆ خۆی کۆمەڵێ تایبەتمەندی هەیە و چۆن بتوانین توانای تاکە کەسەکان لە ناو کۆمەڵگایە لەو پیشەی کە هەیەتی بتوانێ بە شێوەیەکی باش کاری لەسەر بکا. ئەمەش بێگومان ئەم سمینارە لە لایەن کۆمەڵێک کەسی پسپۆڕ و دکتۆر و مامۆستای بەڕێزەوە بەڕێوە چووە. بزانین ئامانج لە سمینارەکە گەیشتووە بە چی و لە هەمان کاتیشا feedback ی چی بۆ کەسانی کە بەشدار بوون و چی خراوەتە بەردەست بۆ ئەوەی کە بتوانن کاری لەسەر بکەن تاوەکو ئەو کەسانی پیشەیەکیان هەیە و ئەو کەسانی توانایەکیان هەیە زیاتر قوڵتر ببنەوە و کاری لەسەر بکەن. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆر پێشڕەو حەمەعەلیمان کردووە وەکو ڕاهێنەری پەروەردەی خێزانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی. سڵاو لەبێ دکتۆر زۆر بەخێر بێی سەرچاو. سپاس بۆ تۆش. ئەنجامدانی ئەم سمینارە کە ڕۆژی دوێنێ بەڕێوەچوو ئامانجی سەرەکی چی بوو و چۆن ئەم سمینارە ڕێکخرا بۆی کە بتوانن ئێوە بە شێوەیەکی گشتی کۆمەڵێک گفتوگۆ جیاواز بکەن لەم بوارەیەوە؟ بە ناوی خوای گەورە تەبعەن ئەم سیمینارە بە ڕێکخراوی شار بە هەمانگی لەگەڵ بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی چاپ و بڵاوکردنەوە بۆ فەرمانبەرانی ئەوێ کرا. ئامانجمان لەم سیمینارە ئەوە بوو کە ئێمە ئاماژەدانێک بەوەی چۆن وا لە تاکی فەرمانبەر بکەین یا لە تاکانی کۆمەڵگا بکەین کە گەشە بدات بە تواناکانی خۆی و تواناکانی خۆی ببینێتەوە و چۆن لە ژیانی پیشەیی خۆیدا بەکاری بێنێ. بەڵێ. زۆر باشە کەواتە سیمینارەکە بە تەنها یەک ڕۆژ بەردەوام بوو دکتۆر؟ ئەم سیمینارە بە تەنها یەک ڕۆژ بەردەوام بوو؟ بە تەنیا یەک ڕۆژ بەردەوام بوو لەو شوێنە بەڵێ. زۆر باشە ئەو کەسانەی کە بەشداریان تیا کردبوو تا چەند بۆ نمونە سوودیان لەم سیمینارە وەرگرت؟ هیچ feedback ێک هەبوو دواتر؟ جۆرێک لە هەر لە ئەسنای سیمینارەکە کار و کاردانەوەیە لە کاتی سیمینارەکەمانە کرد هەستەکرا بەوەی ئێمە پێش هەموو شتێک پێویستمان بەوە بوو ئەگەر من بمەوێ گەشە بدەم پەرە بدەم بە تواناکانی خۆم لە ژیانی پیشەییە پێویستەکە لە خودی خۆمەوە دەست پێ بکەم باش کۆمەڵێک شتمان باس کرد لەوەی کە چۆن خۆت ئەناسی دواتر تێستێک هەیە تێستەکەمان یا بە بەشداربووان هەمووی لە ئەسنای سیمینارەکەی بەڕاستی من ئەم خاڵم تیا و خاڵم تیا و ئاماژەیە کرد بەوەی کە یعنی جۆرێک خۆناسین بوو لە ئەنجامی تێستەکە کە من کوام لە کوام لە کام پەنجەرەیام. باشە کەواتە دکتۆر پێمان بڵێ بۆ ئەوەی هەر یەک لە ئێمە لە ژیانی پیشەییمانا بۆ نموونە پەرە بە توانای کەسی خۆمان بین پێویستمان بە چییە؟ یەکەم هۆکار قەناعەتم وایە بەو بابەتە دەست پێ بکەم بە پەنجەرەیەکمان هەیە پێی پێی دەوترێ پەنجەرەی دوو زانای دەروونناسن کە هەم جۆزیف لەگەڵ هاریە ئەم دوانە هەردووکی کۆکراوەتەوە بە جۆ هاری ئەم نافیزەی جۆهاریە پەنجەرەی جۆهاری چوار ڕووکەشە بۆ ناسینی ئینسانەکان بۆ تحلیلی کەسایەتی ئینسانەکان من بزانم چ جۆرە کەسێتیەکەم پەنجەرەی یەکەمینمان پێمان وایە پەنجەرەی کراوەیە بریتیە لەو پەنجەرەی کە خودی خۆم چۆن خۆم ئەناسم و دەوروبەرەکەشم ئەمناسێ ئەمە پەنجەرەیەکی کراوەیە ئەکرێ ئەمە هەندێ خاڵی ئەرێنی بێ و هەندێ خاڵ هەبێ نەرێنی بێ لە ئەرێنیکانە بە بە نمونە بڵێم من سیفەتێکم هەیە سەخاوەتم سیفەتێکم هەیە ڕێز لە بەرامبەرەکانم زۆر ئەگرم و دەوروبەریشم هەمووی پێم ئەڵێن کەسێکی زۆر ڕێزگرە کەسێکە بەهای ئەخلاقیات و مامەڵەکردنی ئەخلاقی و ڕێزگرتنی لە باڵایە بەمە هەم ئەزانم من خۆم ڕێز لە بەرامبەرەکانم ئەگرم و دەوروبەرەکەشم ئەزانێ کە من کەسێکی ڕێزگرم. لە هەمان کاتا هەست ئەکەم سیفەتێکی نەرێنی جاری وایە من تووڕەبوونێکم هەیە، ئەم تووڕەبوونەم وام لێکا خۆشم هەست پێکەم کە تووڕەم، دەوروبەرەکەشم هەست ئەکا کە من تووڕەم. جاری وایە ڕەنگە دڵی دەوروبەریشم بێشێنم. ئەمە پەنجەرەی کراوەیە، لە پەنجەرەی کراوە باشترین هۆکار ئەوەیە بێم بینووسم کامە خاڵە بەهێزەکانی منە. بەڵێ. لە ژیانی پیشەییما وە لە ژیانی ڕۆژانەما چونکە ئەم پەنجەرەیە وابەستەیە بەوەی چۆن تەحلیل کەسایەتی خۆمە کەم وەک ئەوەی خۆم خۆم ئەبینم وەک ئەوەی چۆن کۆمەڵگا ئەمبینێ وەک ئەوەی چۆن تەوزیفی تاقەکانی خۆم بکەم بەڵێ. ئەمە بکەم یەم هەرچی چاکەکانی خۆم مومەیزات و تایبەتمەندی خۆم ئەینوسم سلبیاتەکانیشم ئەنوسم بەڵێ. کە نوقتەی قوەت و نوقتەی زەعفم نوسی لاوازیەکانم نوسی لەگەڵ چاکیەکانم نوسی پەرە ئەدەم بە چاکیەکانم لاوازیەکان ئیش لەسەرەوە کەم بۆی لەو لاوازیە نەیەڵم هەموو شتێک بە تەمرین ئەکرێ بە ئەتوانی یانی گرێبەستێک لەگەڵ خۆما بکەم باشە باشە بۆی چارەسەری ئەمە دکتۆر بکەم. زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین هیچ مرۆڤێک نیە توانای نەبێت توانایەکی هەیە بەڵام ئەم توانا شاراوەیە تۆ لە ڕێی ئەو فیسۆلۆجی جەستەیەت چۆن دەری ئەخەیت پێویستی بە چیە پێویستی بە عەقڵێکە کەواتە چۆن ئەم عەقڵە ئێمە بتوانین کار لەسەر ئەو توانایانە بکەین ئەو توانایانە بەش بکەین بەسەر ئەو پیشانەی کە ئێمە پێویستمان پێیەتی ئەو بابەتەی کە تۆ باسیەکەی لایەنە نەرێنیەکەی و لایەنە ئەرێنیەکەی ئەم ئەرێنیە پەرەی پێ بەین ئەم نەرێنیە کەم بکەینەوە. ئەمەش بە یەک جار نابێ ئەبێ بەرە بەرە کاری لەسەر. ئەم ئەمە لە تەبعەن لە پەنجەرەی کراوە باس ئەکەین گینا لە پەنجەرەی ماسکمان هەیە پەنجەرەی بەڵێ. نادیارمان هەیە ئەم پەنجە ناوچەی کوێرمان هەیە پەنجەرەی کوێر ئەم شتانەمان هەیە ڕەنگە لەوانی کە باسی کەین بەڵام وەکو ئەم بابەتە هەر ئەوەندەی خۆم بڕیار بەم خۆم بگۆڕم بەسمە هەر ئەوەندەی خۆمم زانی نوقتەی قوتی من چییە نوقتەی ضعفی من چییە ئەمە یەکەم شت نیوەی چارەسەرە. هەموو کەسێ توانێ مە بکا؟ هەموو کەسێک ئەتوانێ. بەڵێ. تەنانەت توێژینەوەکان پێمان ئەڵێن هەموو ئەو شتانەی کە وا تەسەورەکەی لە ئینسانێکا دوو جۆر مامەڵەکردن ئەتوانێ بکا دوو جۆر شەپۆل ئەتوانێ وەرگرێ هەموو مرۆڤێک ئەتوانێ ئەوە بکا. توێژینەوەکان پێمان ئەڵێن ئێمە زۆر کات ئەڵێن خانمان ئەتوانێت لە کاتێکا دوو کار سێ کار بکا بەڵام بە تەمرین کردن پیاوانیش ئەتوانن بە هەمان شێوە ئەم حاڵەتە جێبەجێ کەن هەم کار بکا هەم ئیش یانی بە پرۆگرام کردن مامەڵە کردن لەگەڵ خۆیا. تایبەتمەندیەکی تر لەمە گرێبەست کردنە لەگەڵ خودی خۆتا بەم گرێبەستانە جاری وا هەیە ئەنتۆنی ڕۆبز ناوی ناوە بە ڕۆژووبوونی فکری من دامناوە بۆ مەسەلەن سێ هەفتەم داناوە یانزە ڕۆژمان هەیە سێ هەفتەمان هەیە لە بوعدی دینیا چل ڕۆژمان هەیە لە تێستێکی ترا سێ مانگمان هەیە گریمانەیەک من یەم ئەم کارە بڕیارم ماوە تا یانزە ڕۆژ تا 21 ڕۆژ توڕەییم هەیە بڕیارم ماوە کۆنترۆڵی توڕەییەکەم لەو کاتەی ئەوە بێ هەڵەسم ئەسوڕێمەوە هەڵەسم بە شتێکی ترەوە خۆم مەشغوڵەکەم هەر دەقەیەک توڕەبوونەکەم کرد لەو ڕۆژەوە دەست پێکەمەوە چونکە گرێبەستەکەم هەڵوەشایەوە. ئەمە چارەسەری باش. خودییە؟ ئەمە چارەسەری خودییە بۆ ئەوەی کە باس لەوە ناکەین چۆن ئەو عەقڵی تەتویر بە گەشەی خۆم بەم بەمە ئەمە ئەوە ئەکەم ئەنجا یەکێکە لە گەشەدان بەمە گەشەی عەقڵییە گەشەی دەروونییە گەشەی جەستەییە لە گەشەی عەقڵییە ئیش لەسەر کۆمەڵێک تەدریب ئەکەم بەوەی کە تەفکیریم ئیجابی بێ، بیرکردنەوەکانی من ئیجابی بێ. بەڵێ. چۆن بیرکردنەوەکانی من ئیجابی بێ؟ ئەتوانم وای لێ بکەم بۆ ماوەی سێ مانگ هەموو ڕۆژێک ئەچمەوە لەگەڵ لە هۆبەیەکان ئەچمەوە ناو هۆبەکە بەس شتێکی ئەرێنی پەخشەکەم. ئەچمەوە ناو ماڵەوە بەس شتێکی ئەرێنی پەخشەکەم. یەک شتی نەرێنی ئەبیستم، هەواڵێکی ناخۆش ئەبیستم لە social media، حەدەسێک ئەبینم لە دەرەوە، هاوڕێیەکم قسەیەکی ناخۆشم بۆ ئەکات، کارم لێ ئەکات جاری وایە، بەس بڕیارەیەم باسی ناکەم ئەچمە ماڵەوە بەس ئەرێنیەکەی باسەکەم خۆت یعنی وات لێیە لە دوای سێ مانگ هەستەکەی ڕێک گۆڕاویت بەس بیرکردنەوەت ئەرێنیە ئەمە ئیشم لەسەر عەقڵم کرد هەموو بیرکردنەوەکانمە گۆڕ یعنی هەرچی گەشبینیە گەشبینیە بەمەوە ماڵەوە ڕەشبینی نابەمەوە مەشەدێک کە بەم ئەم مەشەدێک کە چێژبەخشە بە دوای شتە جوانەکان ئاگەڕێم شتە جوانەکانم بینی ئەیبەمەوە لەگەڵ هاوڕەکانما پەخشێکم ئەیبەمەوە لەناو خانەوادە پەخشێکەم وای لێ دێت ئیتر زۆرترین جوانی ئەبینم کەمترین ناشرینی ئەبینم ئیش لەسەر عەقڵمەکەم تدریب بە عەقڵمەکەم بەرمەجەی عەقڵی خۆم ئەگۆڕم. زۆر باشە دکتۆر باست لە خودناسی کرد وتت گرنگە کە خاڵی بەهێز و خاڵی لاوازی خۆت دیاری کەی ڕەنگە زۆر کات بە قسە زۆر ئاسان بێ هەر یەک لە ئێمە بڵێین لەوایە باشم لەوایە خراپم بەڵام کەیتە سەر واقیعەکە بۆ نمونە ئەتوێ لەسەر وەرەقەیەک خاڵی لاواز و خاڵی بەهێزی خۆت دیاری کەی ڕەنگە زۆر کات نەتوانیت ئەم کارە بکەی ئێوە هیچ جۆرە ڕاهێنانێک هیچ جۆرە تەمرینێک هەیە بۆ ئەوەی کە وا لە کەسەکان بکەن بەڵێ ئێ تۆ ئەتوانی ئەوە تاوە خاڵە بەهێزەکانی تۆیەت بیرکەرەوە بزانە لە چیا باشی لە چیا خراپی بۆی کە دیاری کات. شتێکی زۆر جوانە ئەمە بەمە بە هۆکارێک ئەتوانم هەر هەموومان کائینێکی کۆمە ئینسان کائینێکی کۆمەڵایەتیە ئەڵبەتە کۆمەڵێک ڕەفیقم هەیە بە دەوروبەری خۆما باش. بەم ڕەفیقانە کۆمەڵێک خاڵی ئیجابی خۆمم نووسیوە لە تێڕوانینی خۆمەوە خاڵی ئیجابیمە. باش. کۆمەڵێکم هەیە خاڵی سلبیە وانیە؟ لەگەڵ هاوڕێکانا باسەکەم ئەڵێم من هەستەکەم ئەم سیفەتانەم هەیە ئەوان ئەڵێن نا ئەم سیفەتەو تیا نیە کە وتیان ئەم سیفەتەم تیا نیە ڕێک ئەچێتە پەنجەرەی دووەمەوە ئەچێتە پەنجەرەی ماسکەوە پەنجەرەی ماسک ئەوەیە خۆم ئەزانم چیم هەیە بەس دەوروبەرەکەم نازانێ باش. یاوەخود خاڵێکی سلبیم هەیە من خۆم ئەڵێم وام دەوروبەرەکەم ئەڵێن نا تۆ کەی وای تۆ ئەو سیفەتە لە تۆا نییە ئەڵێم زۆر باشە کەواتە ئەمە بریتییە لە پەنجەرەی ماسک ئەم پەنجەرەیە من خۆم خۆمە ناسم بەس دەوروبەرەکەم من ناناسێ لەبەرئەوە ئەمە یەکەم شت هۆکارە بۆ ئەوەی کە من واز لەمە بێنم ئیش لەسەر ئەمەکەم بیگۆڕم بۆ بە یارمەتیدەری دەوروبەرەکەم لە هەمووی خراپتریان ئەمەیە پەنجەرەیەکی ترم هەیە پەنجەرەی کوێرە یعنی من خۆم خۆم ناناسم بەڵام دەوروبەرەکەم هەمووی ئەمناسێ ئەمەش ئەتوانم بە feedback وەریگرمەوە. گریمانەیەک ئەو کەسانەی کە کیبریان هەیە کە خۆ بەزل زانینیان هەیە لێی بپرسە ناڵێ من خۆ بەزل زانینم هەیە ناڵێ من کیبرم هەیە دایمە خۆی ئەسڵەن من زۆر متوازعم تەسەور ناکەم کەسێکی تر لە من متوازعتر هەبێ ئەمە وێنایەتی بەس کە سەیرەکەم لە چواردەورەکەما لە هاوڕێکانما دوان سیان چوار ئەمە هەموویان پێم ئەڵێن کە باسی ئەمە ئەکەم ئەڵێم. تخوا بە من ئەڵێن خۆبەزلزان من سیفەتی خۆبەزلزانیم تیا یەکسەر پیشان ئەڵێ هەر بە جدی پێم بڵێن ئەگەر وایە با خۆم چاکەم کە ئەم سیفەتەت وت یەکسەر هاوڕێکانیشت دوانیان سیانیان پێت بڵێم هەستەکەم بەڵێ ئەم سیفەتە تیایە ئەم سیفەتە کە زانیم سیان چوارێک ئەم سیفەتەم پێ ئەڵێ کەواتە من خۆم نابینم ئەوە ناوچەی کوێرە من خۆم خۆم نابینم دەوروبەرەکەم خۆ ئەمبینێ. بەڵام ئێمە چۆن بزانین دەوروبەرەکەمان تەندروستە؟ یانی زۆر کات دەوروبەرەکەمان ناتەندروستە ئەو پرسەی کە تۆ پێیەکەیت ئەو پێچەوانەکەی و پێڵێ یانی زۆر جار ئەو پرسەی کە تۆ پێیەکەی ئەو بە خاڵی لاوازی تۆی ئەبینێ بۆیی کە تۆی پێ هەموو کاتێ زیندوو بکاتەوە ئەمە بۆ دەوروبەرێک ئەبێ کە تۆ سوودی لێ ببینی نە بۆ دەوروبەرێک نابێ کە من ئێستا پێی بڵێم ئەزانی من هەستەکەم زۆر جار لە پیشەیەکا سەرکەوتوو نابم ئەو یەکسەر ئەمەی کا بە خاڵێکی لاواز بۆ تۆ نایەت کار لەسەرەوە بکا بزانێ بۆچی تۆ لاوازیت ئەمە چۆن ئێمە ڕەفتاری لەگەڵا کەین؟ یەکەمین شتیان بۆی من نابێ بڵێم لە پیشەیەکا لاوازم هەستەکەی چۆنم یانی پرسیاری کراوە ئەکەم لەوە هەستەکەی چۆنم من لەو پیشەیە باشە ئەو تا کەسانە چەند کێن کە سەرکەوتووم تۆ ئەمە یەک پرسیان پێ ئەکەی؟ دووەمینیان حاڵەتێکی ترمان هەیە ئێمە ئەم بابەتە بۆ پەیوەندییە پەیوەندی خۆم بە خۆمەوە پەیوەندی خۆم بە دەوروبەرمەوە باشە. لەم پەیوەندییە ئێمە تایبەتمەندییەکی ترمان هەیە لە پەروەردە پێی ئەڵێن پەیوەندی ژەهراوی بوون جاری وا هەیە ئیحساس بەوە کەم پەیوەندیم ژەهراویە لەگەڵ خودی خۆما، پەیوەندیم ژەهراویە لە چواردەورەکەی نزیکەکەی خۆم، پەیوەندیم ژەهراویە لەگەڵ کۆمەڵگایە. بیدۆزمەوە یا وەخود کۆمەڵگایە پەیوەندی ژە هەستەکەم لە پەیوەندییەکا مۆلحاڵ لە پەیوەندییەکی ژەهراویە، ئەگەر من بەدوای ئەم سیماتانە بگەڕێم بزانم کام پەیوەندییان تەندروستە لە هاوڕێکانما، چونکە ڕەنگە من هەندێک لە پەیوەندییەکا بم ئەو خۆی بە هاوڕێیەکی دەرەجەیەکی منیش ئەزانێ، کە ئەکەومە ناو قسەکردن هەستەکەم لە پەیوەندیەکی ژەهراویام لەگەڵ ئەم هاوڕێمە هاو ژەهراویانە مامەڵە لەگەڵ من ئەکا بەبێ بەخۆی بزانێ هەر شتێک ئەڵێم یەکسەر ئەوەڵێ وەڵاهی منیش وا یعنی نایەڵێ هاوسۆزیەک بۆ من دەرنابڕێ من ئەڵێم بەڕاستی بەو شتە زۆر بێتاقەتم وەڵا منیش وام جا من سروشتە زۆرە لەناوانە بەوە سوورەزانم کە من لە پەیوەندیەکی ژەهراویە لەگەڵ منە هەرچییەکم وت ڕێک ئەوە بێتە برابەشم نەک بێ هاوسۆزیم لەگەڵا دەرببڕێ یەت هاوتەریب بەس هاوتەریبەکە بۆ من نا بۆ خودی خۆی باسەکە من لەما سیفەتێکم هەیە زۆر باشم وەڵای منیش زۆر باشم منیش لەما زۆر باشم تر کەوێتە سەر محوەرەکە گەچێتە سەر خۆی فۆکسەکە چێتە سەر خۆی ئێ من نامێنم شتێک نامێنێ من بم لەوا پێویستم بۆیە کە بگەڕێمەوە بۆ کە خودی خۆم بێ کەواتە بۆ ئەمە پێویستم بۆی بزانەکەم تا چەندێک لەو پەیوەندی کە هەمە لەگەڵ دەوروبەرەکەمە لە پەیوەندیکی تەندروستان تێستێکمان هەیە بۆ ئەوەش کە ئەزانم لەم تێستا تا چەند لەگەڵ دەوروبەرما لە پەیوەندی ژەهراویە تا چەنێک خۆم ژەهراویم لەگەڵ خودی خۆما یا دەوروبەرەکەم ژەهراویە لەگەڵ منا یا جاری وا هەیە هاوڕێکانم یانی دەوروبەر ئەکرێ لەناو خانەوادەکەما پەیوەندیەکی ژەهراوی بێ. ئەتوانی ئەو تێستەمان پێ بڵێی دکتۆر؟ ئەو تێستە ئەبێ حەیریە بکرێ. تێستێکی ترمان هەیە هەر بۆ خودناسی بۆ ئەوە کە دوێنێ لەگەڵ ئەو هاوڕێ بەڕێزانە کردمانە گەر پێتان خۆش بێت دوای ئەوە لە مۆبایلەکەم ئەی نێرین پرینتی کەین تێستێکە بۆ تایبەتمەندی کەسێتی من کە بڵێم من لە چ جۆرێک لە تایبەتمەندیەکانم جۆری تایبەتمەندیمان هەیە ئەیە hyper ئەیە ئەم جۆرە کەسێتیانە کەسایەتیەکن زۆر جدی مامەڵاکەن هەستکردیان بە کات زۆر زۆرە هەستکردنیان بە بەرپرسیارەتی زۆر زۆرە هەستکردنیان بە جیاوازبوون زۆر زۆرە ئەم هەستکردنانە وای لێکا تەبعەن هەر هەستکردنێکت لە ترۆپکا بێ جاری وایە نەرێنیە و لاوازیش بێ هەر نەرێنیە. ئەگەر هەستکردنم بە بەرپرسیارێتی لە پلەی باڵا بێ ئەچمە تەداخول لە ژیانی وردەکاری باش. هەموو کەسێکا ئەکەم. زۆر باشە دکتۆر ئەم پرسیارەشم هەر لەسەر خاڵی لاوەز و خاڵی بەهێزە کەسێک کە خاڵی لاوەز و بەهێزی خۆی بناسێت ببینێت دوو خاڵی بەهێزی خۆی هەیە بەڵام لە بەرامبەر ئەوە پێنج خاڵی لاوازی خۆی هەیە ڕەنگە زۆر کات ئەم کەسە وا لێ بکات کە ئیتر زۆر ڕەشبینانە سەیری تاقە و تواناکانی خۆی بکا بڵێ سەیری من ئەم هەموو خاڵە لاوازەی خۆمم ڕیز کردووە لە پێناو ئەوەیا دوو خاڵی بەهێزی خۆمم هەیە چۆن ئەبێت فکری ئەو کەسە وا لێ بکەی کە کار لەسەر خاڵە لاوازەکانی خۆی بکات بۆی بیهێنێتە لای خاڵە بەهێزەکانی خۆیەوە نەوەکو بە ڕەشبینانە تەماشای تاقە و توانای خودی خۆی بکات. تەواوە بە دوو شت ئەکرێ یەکەمیان ئەو تێستەی کە ئەڵێم بیکەین یەکسەر خۆی بۆ دەرەکەوێت کە لە کوایە ئەچێتە داخڵی لاشعورە بێ ئەمەم هەیە هەستکردن بە بەرپرسیارێتیە زیاد لە حەدە ئەبێ کەمی کەمەوە ئەمەم هەیە هەستکردن بە کاتە کاتێکی زۆرم هەیە بۆ دەوروبەر کاتم نامێنە بۆ خێزان و مناڵم کاتم نامێنێ بۆ خۆم چونکە ئەو جۆرە کەسانە وەکو احترام من ئەگەر گونجاو بێ لاشی خۆی بەدوای خۆیان ڕاکێشێ ماندووبوون نازانێ بەس زەمەنێک نابا 40 ساڵ بۆ 50 ساڵ تووشی یەک دنیا نەخۆشی ئەبێ شەکرە زەخت شەقیقە هەموو نەخ ئەو نەخۆشیانە سەری لێ بەمە بەم تێستە یەک یارمەتیدەرە بۆ ئەوەی داخڵی لاشعور ببێت دووەمینیان. هەر ئەونە کە من کەوتمە سەر ئەوەی کە بمەوێ خاڵی لاواز و خاڵی بەهێزی خۆم بنووسم بۆ گۆڕانکاری لە خۆم، ئەمە پاڵنەرە بۆ بەهێزی. چونکە ئەگەر ئەمە نەبێ کاکە وەڵی بە کەڵکی خاڵی لاواز و بەهێزی خۆم نایەم. چونکە من ئەزانم هەر لاوازیەکان زۆری تر خۆی بە ڕەشبینی ڕۆ نایەت خاڵەکان بنووسێ. کە خاڵی ئیجابی نووسی focus کەرە سەر خاڵە ئیجابیەکان. باش. ئیجابیەکانم چییە؟ گەشەی زیاتری پێم. چی وام لێکا ئەم ئیجابیەی کە هەمە، ئەم ئەرێنیەی کە هەمە وابەستەیە بە خودی خۆمەوە بە کۆمەڵگاوە چونکە مرۆڤ کائینێکی کۆمەڵایەتیە کە زانین لەوە من خۆشەویستە بم لەگەڵ دەوروبەرەکەما و بۆ خۆشم جەستەی خۆشم خۆشەوێ خۆشمم خۆشەوێ دەوروبەرەکەشم خۆشەوێ چونکە هیچ کەسێک نییە دەوروبەری خۆش بوێ خۆی خۆش نەوێ ئەو کەسەی ڕقی لە دەوروبەرە بێتەوە ڕقی لە خودی خۆیەتی خۆی خۆش ناوێ بۆیە خەڵکی خۆش ناوێ هەر کەسێک خەڵکی خۆشەوێ دەوروبەرەکەی خۆشەوێ بزانە خۆشویستنی ناخی لە ناوخۆیا هەیە هەر بەمە یارمەتیدەرە بۆ ئەوی کە من گۆڕانکاری لە خۆما بکەم چونکە من ئەمەوێت شخصێتێک بم جوان بم شخصێتێک بم خۆشەویست بم لە ناو کۆمەڵگا ئەم هەنگاوم نا ئەگۆڕێم و تا ئەمە شەکەمە قاعدەیەک لە ژیانی خۆما تا من نەگۆڕێم هیچ شتێک ناگۆڕێم. باشە کەواتە هەموو لە ژیانی ڕۆژانەمانا هەموو کەسێکمان وەکو خودی خۆمان بەرزی و نزمییەکان ئەبینین، شکستییەکان ئەبینین و سەرکەوتنەکانیش ئەبینین. تا چەند ئەزموون ئەبێتەوەی کە من بتوانم کەسێک بم زیاتر باوەڕم بە خۆم بێت و خودی خۆم بناسم؟ من ئەڵێم شکست یەکەم هەنگاوی سەرکەوتنە. چونکە زانیم شکستم هێناوە بەڵام ئیعتراف کەم. چونکە ئەگەر ئیعترافم نەکرد من شکستم هێنا دائیمە پەخشم کرد. شکستەکانی خۆم ناڵێم خودی خۆمم ئەڵێم خەتای تۆ بوو. خەتای ئەوە، خەتای ژینگەکەیە، خەتای ئەمەیە، دائیمە لە خۆمی دوورەخەمەوە. ئەمە هەر بەو شکستە ئەڕۆم و بەردەوام ئەبم. هەر ئەوەندەی ئیعازم ما بە خۆم، ئیعتراف کەم بە خودی خۆم، نە، خەتای خۆم بوو. کە بڕیارم ما دانم نا بە هەڵەی خۆما وتم خەتای خۆم بوو، هەنگاونانە بەرەو چارەسەرکردن. یەکەم قۆناغ بریتییە بەوەی شکست یەکەم قۆناغی سەرکەوتنە. دووهەمینیشیان هەنگاو ئەبێ ئامانجێک دیاری کەم بۆ ئەم ئامانجە ئەبێ هەنگاوی بۆ بنێم. قسەیەکی جوان هەیە ئەڵێ ئۆتۆمبێل لایت ئۆتۆمبێل بۆ چی کراوە؟ بۆ ئەوە کراوە من ڕێگام بۆ ڕۆشن کاتەوە بەڵام ئەم ڕێگایی من چوار کیلۆمەترە هەر چوار کیلۆمەترەکەم بۆ ڕۆشن ناکاتەوە هەمووی لە هەنگاوی یەکەمەوە دەست پێکا ئەبێ سەد مەترێ بڕۆم ئەم سەد مەترەم بۆ ڕووناکە کاتەوە سەتم تێپەڕان سەتی دووەمم بۆ ڕووناکاتەوە لە شەوی تاریکا زۆر باشە کەواتە لە هەنگاوی یەکەمەوە دەست پێکات. زۆر باشە کەواتە دکتۆر لە کۆتاییا هەر لەسەر پەرەپێدان بە توانای کەسی لە ژیانی پیشەییا چ بابەتێکی گرنگ ماوە کە تۆ بتەوێ وەکو دوا comment لەم تەوەرەیا قسەی لەسەر کەی؟ ئەمە لە خود دەستمان پێ کرد دوای ئەوەی کە خۆمم تەنزیم کرد بزانم ئەولەوی کاریگەریەکانی من لە کوایە و ئەولەویاتم زیاتر یاوە بە چی ئەمە هەر لە خۆمە دەست پێ کەم دواتر بۆ ژیانی پیشەییم پێویستیم بە یەکێک لەو خاڵانە کە پێویستم پێیەتی پلان زۆر مهمە لە ژیانی ئینسانە تهدیدی ئامانجەکانی خۆمەکەم من ئەمڕۆ پێشەوەی بچمە فەرمانگەکەم ئامانجەکانم دیاریە کەم ئەولەویاتم کامەیە شتە یەک لە پێشینەکانم کامەیە یەک دوو سێ چوار پێنج ئەینوسم هەر ئەونەی نەقلی سەر وەرەقەم کرد ئاسانترە بۆ جێبەجێ کردن بەسە لە مێشکا بمێنێتەوە نیوەیم بیرەچێتەوە دووەمینیان کۆمەڵێک ئامانج دانانێم یەک چونکە زۆر فرە ڕەهەندی ئامانج واتە نەپێکانی واتە نەگەیشتن. یەک ئامانج دائەنێم هەنگاوی بۆ ئەنێم ئەوەم تەواو کرد ئەچم بۆ ئامانجی دووەم. سێهەمینیان گرنگیدان بە تواناکانی خۆم بە هەمیشەیی لە ڕووی ئەوەی کە لە ڕووی خول، سیمینار، دەورات ەوە و لەگەڵ فێربوونی زمان ژیانی پیشەیی وەکو نەمامێک وایە ئەم نەمامە ئەبێ بە هەمیشەیی ئاوی بێیت و ئاویشت دا نەمامێک ئەبێ بەروبوومی هەبێ. چونکە ئەگەر بەروبوومی نەبێت تۆ دارێک ئەبیتە هەر بەروبوومی نەبێ بڕیتەوە ئەڵێی ئەم باخی کە کردوومە هەر بەروبوومی نییە بۆ چی مەمەم و نەمامە کەواتە نەمامێک بێ بەروبوومی هەبێ بۆی بتوانی سوودی لێ بینی ئەویش لە ڕێی hard skill و soft skill ەوە مامەڵەی لەگەڵ ئەکەم soft skill ئەوانەیە کە مەهاراتێک کە تۆ خۆم تیامایە لە تەواصلە گرنگی بە پەیوەندیەکان مەیەم گرنگی بە ئیدارەی وەخت چۆن مامەڵەکردنی وەختەیەم ئەمانە بۆ hard skill ئیش لەسەر چی ئەکەم دەوراتەکەم ئەچم خول ئەبینم مەسەلەن دیراسە دەست پێ ئەکەمەوە ئەخوێنم خوێندنەوە ئەو شتانەی کە دەماغمی پێ بەهێز ئەبێ ئەو شتانەی کە گۆڕانکاری لە ژیانما دروست ئەکات دکتۆر مەحمودی نامەنی قسەیەکی جوان ئەکات لەمە ئەخوێنمەوە ئەڵێ ئەوەندە بخوێنەرەوە زۆرکات ئەڵێ کتێبێک دوو جار بیخوێنەرەوە باشترە لەوەی دوو کتێب بخوێنیتەوە بۆ لەبەرەوەی نەقڵ بێ لە شعورەوە بچێتە لا شعورتەوە کاتێک زانی ئاکاری پێ ئەکەی فکرت پێ ئەگۆڕێ کە فکرم پێ گۆڕا قسەکانم ئەگۆڕێ. لە قسەوە ئەچێتە ئاکارەکانم. ئاکارەکانم ئەبێ بە عادەت و سلوکم. ئەو عادەت و سلوکانەم، ڕەفتارەکانم، بۆیە ئەڵێن گوفتار، کردار یەکسانە بە ڕەفتار. ڕەفتارەکانم ئەبێتە شەخسیەت و کەسێتی من. ڕاستە. شەخسیەت و کەسێتی من ئەبێتە مەسیری من. زۆر باشە زۆر دەستت باشە خۆش بێ دەست خۆش دکتۆر بێ سپاس دکتۆر. بۆ تەواوی سپاس بۆ زانیاریەکانت جەنابتان. زۆر ئومێد زۆر دەکەین سپاس. بینەرە خۆشەویستەکان سوودێکی باشیان لە وتەکانی ئەمڕۆی تۆ سپاس بۆ وەرگرتبێ بەڕێزانتان ماندوو سپاس بۆ ئەم نەبی کاتەش سپاس بۆ دەست سپاس بۆ خۆش ئامادەبوونت. بینەرە بێ دەست بەڕێزەکانتان. خۆش بێت سپاس. زۆر زۆر سپاس. خۆشحاڵ بووم.